راگەیاندنی دۆخی جەنگ لەلایەن ئیسرائیلەوە بەواتای چی دێت؟ بەر لە 50 ساڵ و لە جەنگی ئۆکتۆبری 1973 ئەمە جاری یەکەمە ئیسرائیل بە شێوەی فەرمی ڕایدەگەیەنێت لە دۆخی جەنگدا. بەڵێ پێشتر ئیسرائیل چەندین هەڵمەتی سەربازی بۆ سەر غەزە یان لوبنان ئەنجامداوە. بە شێوەیەکی کردەییش ئەو هەڵمەتانە بە جەنگ ناو دەبرێن، بەڵام بەبێ ئەوەی بە شێوەی فەرمی ڕای بگەیەنێت ئەوە دۆخی جەنگە. ڕاگەیاندنی دۆخی جەنگ گڵۆپی سەوز بۆ ئیسرائیل هەڵدەکات، بۆ ئەوەی بە گونجاوی دەزانێت بیکات لە هەنگاوی سەربازی دژی حەماس و ئەو گروپە چەکدارانی تری فەڵەستین کە بەشداریان لە هێرشەکەی ڕۆژی شەمەدا کردووە. هێرشێک کە ئیسرائیلیەکانی لە دۆخی ترس و تۆقاندندا بەجێ هێشتووە بە پێیوەستێک کە گۆڤاری ئیکۆنۆمیستی بەریتانی کردوویەتی. ڕاگەیاندنی دۆخی جەنگ ڕایگشتی ئیسرائیل ئامادە دەکات بۆ ئەگەری کوژرانی ژمارێکی زۆر خەڵک. هەروەک ڕاگەیاندنەکە دەسەڵاتی زۆریش بە حکومەتی ئیسرائیل دەدات لە نێویاندا. بانکێشکردنی هێزی یەدەگو کەڵک وەرگرتن لەسەر چاوە لۆجستیەکان و دان نانیان لە ژێر دەستی سوپادا. یواف گالانت وەزیری بەرگری ئیسرائیل ئیمزای لەسەر بڕیارێک کرد بۆ بانکێشکردنی سەربازانی یەدەك بۆ خزمەتی سەربازی. هەروەک سوپای ئیسرائیلیش لە ڕۆژی شەمەوە 300,000 سەربازی یەدەگی ئامادە کردووە. بە ڕاگەیاندنی فەرمی دۆخی جەنگ حکومەتی ئیسرائیل دەتوانێت پاڵپشتی سەربازی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ خۆی فراهەم بکات. ئەمەش لەسەر بنەمای پابەندی ئەمریکا لە بەرامبەر دەوڵەتی عیبری. بە شێوەیەکی خێرا لوید ئۆستن وەزیری بەرگری ئەمریکا فەرمانی دا گروپی کەشتیگەلی فڕۆکە هەڵگری جەنگی جیرالد ئارتفۆرد بەرەو خۆرهەڵاتی دەریای ناوەڕاست بەڕێ بکەوێت بە مەبەستی نیشاندانی پاڵپشتی ئەمریکا بۆ ئیسرائیل. پێشتر جۆ بایدن سەرۆکی ئەمریکا ڕایگەیاند یارمەتی سەربازی زیاتری ئەمریکا بۆ ئیسرائیل بەڕێوەیە. ئامانجی ئیسرائیل لە ڕاگەیاندنی جەنگ چییە؟ ئیسرائیل دەیەوێت ژێرخانی سەربازی حەماس و گروپەکانی فەڵەستینی تری بەشدار لە هێرشەکەی ڕۆژی شەممە لەناو ببات. لە لێدوانێکدا بۆ کەناڵی بی بی سی سەید غونێم پسپۆڕی سەربازی دەڵێت ئەگەری هەیە وەکو هەموو جارەکانی تر ئەگەرچی ئەم جارە تونترە ئیسرائیل لەشکرکێشیەکی بەرفراوان بکاتە سەر کەرتی غەزە. سەید غونێم ئاماژە بەوە دەکات لە پێنج ڕووبەڕووبوونەوەی ئیسرائیل لەگەڵ حەماس بنەماکانی گەمەکە ڕوون بۆتەوە. ئیسرائیلەکان سوپا کۆ دەکەنەوە و لە ئاسمانەوە هێرش دەکەن و زیان بە کەرتی غەزە دەگەیەنن. باز لەوەش دەکات بەڵێ هەموو جارە کەوڵ دەدەن سەری سەرکردایەتی حەماس ببڕن، بەڵام شکست دەهێنن. دواتر پەنا بۆ هەموو ڕێگەی دەبن بۆ ئەوەی حەماس قایل بکەن بەوەی موشەک ڕابگرێت و بچێتە ناو دانوستانەوە بۆ ئازادکردنی دیل و بارمتەکان. سەید غونێم پێشبینی دەکات تەنانەت ئەگەر ئیسرائیل سەرکەوتووش بێت لە جەنگێکی بەرفراواندا هێشتا پێی دەچێتە ناو زەرکاوی غەزە بەبێ ئەوەی بتوانێت کات و چۆنێتی دەچوون لێی دیاری بکات. هەروەک ناشتوانێت ڕووبەڕووی دەرەنجامەکانی ببێتەوە. ئامانجی حەماس چییە؟ سەید غونێم وای دەبینێت بزوتنەوەی حەماس لەمپەری بۆ پرۆسە یاساییکردنەوەی پەیوەندی سعودی ئیسرائیل دروست کردووە کە لە چواچێوەی ئەوەدا دێت ناوی لێنراوە ڕێککەوتنەکانی ئەبراهام و لێکنزیکردنەوەی عەرەب و ئیسرائیل کە دەبێتە هەڕەشێکی قوڵ لەسەر حەماس. ئاماژەش بەوە دەکات حەماس دەیەوێت بەر لەوە جیهان جارێکی تر ئەو بیرۆکەیە لە ئامێز بگرێتەوە کە ناسەخامگیری خۆڵەڵاتی ناوەڕاست و هەرێمەکانی دەوروبەری بەهۆی نادادی و بایەخ نەدانە بە دۆزی فەڵەستین.